ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على سيدنا محمد المبعوث رحمة للعالمين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. برایان و خوشکانی مسلمان، السلام علیکم ورحمة الله وبرکاته. زۆر بەختەوەر و خۆشحاڵم کە لە ئێوارە کۆڕێکدا لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویستدام بۆ پێشکەشکردنی بابەتێک لە ژێر ناونیشانی چۆن لە پێشوازی مانگی ڕەمەزاندا بین. بە سوپاسەوە بۆ برایانمان لە مەڵبەند و ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی، خوای گەورە پاداشیان بداتەوە بۆ ئەم دەرفەتە ئینشاءاللە. بە ئیجازەی مامۆستایانی عەمامە پاک و مامۆستایانی گران و سەنگینی خۆم لە ڕووی وان شەرم دەکەم کە قسام بکەم، بەڵام ئەوە لەسەر داوای وان و ئیجازەی وانە، خوا پاداشیان داتەوە. بەڕێزان و خۆشەویستان، لە مانگی شەعباندا، لە کۆتاییەکانی مانگی شەعباندا، کاتێکەوە پێغەمبەری ئەکرەم صلی الله علیه وسلم هاوڵە بەڕێزەکانی لە خزمەتدا بوون و هەستاوە لە ناویاندا بۆی کەوا چەند وتەیەکی شیرینیان پێشکەش بکە. بۆیە پێغەمبەرمان صلی الله علیه وسلم فەرمووی: قد أظلكم شهر عظيم مبارك. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەکو ئاگادارکردنەوەیەک، وەکو بەگوێدا چرپاندنێک، وەکو تەبلیغکردنێکی مسلمانان و ئەو سەحابە بەڕێزانە فەرمووی: ئەی خۆشەویستانم، ئەی هاوڵە بەڕێزەکانم، وا لە پێشوازی و وا لە بەرەو پیل هاتنی مانگێکی زۆر گەورەداین. ئەنجا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ناوی نا بە عەظیم، واتە گەورە، و هەروەها صفەتی دووەمی فەرمی مبارەک. ئەو مانگە هەم گەورەیە و هەم مبارەکیشە. لەبەر ئەوەی فەرمووی ئەم مانگە بەڕاستی هەر کەسێک تێیدا یەک واجب جێبەجێ بکە، من أدى فريضة كان كمن أدى 70 فريضة مما سواه، هەر کەسێک یەک واجب جێبەجێ بکە وەکو ئەوە وایە 70 واجبی کردبێ، و هەر کەسێک سنەتێک بکە وەکو ئەوە وایە واجبێکی کردبێ. بەڕاستی کار و کردەوەی ئینسان لەو مانگە گەورەیەدا چەند بارە دەبنەوە، چەند قات دەبنەوە. بۆ ئینسانی ئیماندار زەخیرەیەکی گەورەیە، بۆ ئینسانی باوەڕدا بەڕاستی دەبێتە زەخیرەیەکی زۆری نەبراوە. لەبەر ئەوەی فيه ليلة خير من ألف شهر، پێغەمبەر فەرمووی لەو مانگەدا شەوێک هەیە کە خێر و پاداشتی خواپەرستی لەو شەوەدا وەکو ئەوە وایە کەوا 1000 مانگ خواپەرستیت کردبێ. بۆیە فەرمووی شهر مبارك عظيم، بۆیە مبارەکە، بۆیە گەورەیە. و هەروەها لە جێیەکە دەفەرمێ: إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النيران وصفدت الشياطين. لەبەر گەورەی مانگی ڕەمەزان و لەبەر پیرۆزی مانگی ڕەمەزان دەرگای بەهەشتەکان هەر هەشتیان واڵا دەکرێتەوە. بەڕووی کێ؟ بەڕووی ئیمانداران، بەڕووی ڕۆژوگرانی وەکو ئێوەی بەڕێز، وەکو ئەو کەسانەی کەوا لە مانگی ڕەمەزان لەسەر چۆک و لەسەر پێن لە خزمەت خوا لە مزگەوتەکان سەریان لە سوجدەیە و ئیعتیکافیان هەیە و بەڕۆژوون و هەروەها بە شەو قیام اللەیلیان هەیە. دەرگای جەهەنەم بەڕووی ئیمانداران دادەخرێ بەو ئومێدەی کە کاتێک ئیماندارێک وەفات دەکا، کاتێک مسلمانێک لەو مانگەدا دەمرێ و کۆچ دەکا، بچێتەوە بەر میهرەبانی خوا و بەهەشتی خوا، بەڵکو جەهەنەمەکەی دەرگای داخراوە. و بە هەمان شێوەش وصفدت الشياطين، ئەو شەیطانانەی کەوا ئینسان زیاد هان دەدەن بۆ خراپە و دەبنە مایەی بە هیلاکدانی ئینسان، پێغەمبەر فەرمووی هەمویان کۆت و زنجیر دەکرێن، هەمویان کەلەمچە دەکرێن، ناتوانن ئەو ئینسانە خراپ بەرەو ئاقارێکی نادیار ببن. تەنها ئەو خراپەی کەوا ئینسان دێکا عیبارەتە لە خۆی، واتە بۆی هیچ کەسێک عوزرێکی نەمێنێ، هەنجەتێکی نەمێنێ بڵێ ئەی پەروەردیگارە شەیتان وای لێکردم کەوا ئەو خراپەیە بکەم. باشە شەیتان خراپەیەکی پێکردی، بەڵام خۆ لە ڕەمەزاندا خوای گەورە ئەم دەرفەتەی پێدای بۆی کەوا تەوبەیەک بکەی و پەشێمان ببیەوە و خواپەرستێک بکەی، خوای گەورە لێت خۆش بێ.. ئە لەو مانگەدا کاتێک کەوا باوەڕداران بە جۆش و خرۆشەوە پێشوازی مانگی ڕەمەزان دەکەن، کاتێک کەوا بە دڵێکی گەرمەوە بە چاوی پڕ لە فرمێسکەوە، واتە خۆشی و گریان و فرمێسک تێکەڵاو دەبێ، لەبەر ئەوەی کەوا بەڕاستی مانگێکە ئەگەر بڵێم هەماهەنگیە لە مابەینی هەموو دینەکان نەک هەر موسڵمانان، واتە کە خوای گەورە دەفەرمێ کما کتب علی الذین من قبلکم. یانی چۆن ڕۆژی مانگی ڕەمەزان لەسەر ئوممەتانی پێش ئێوە واجب کراوە بەهەمان شێوە لەسەر ئێوە واجب کراوە. چۆنیەتەکەی و شێوازەکەی وەکو مانگی ڕەمەزانی خۆمان نەبووە، بەڵام بەهەمان شێوە یەک لە پەرستشەکانی خوای گەورە ڕۆژووە. ڕۆژووش هەموو دینەکانی پێش ئیسلامەتی هەیان بووە و هەموویان بۆ خوای گەورە بەڕۆژوو بوون، بۆیە هەماهەنگیە لەگەڵ هەموو دینەکان و هەروەها هاوکاتی بوونە لەگەڵ پەرستنێک بۆ خوای گەورە لەگەڵ هەموو موسڵمانەکان. چۆن حەجی ماڵی خوا حەجی ماڵی خوا کۆنگرەیەکی عالەمی ساڵانەیە، مانگی ڕەمەزانیش بە هەمان شێوە وێستگەیەکی بەخۆداچوونەوەیە، وێستگەیەکە بۆ ئەوەی کەوا ئینسان بتوانێ لەو پێشبڕکێیە تەقەدومێکی زیاتر بکا و هەوڵێکی زیاتر بدا. وەڵاهی بەڕێزان پیاوچاکان کاتێک کەوا لە مانگی ڕەمەزان کۆتایی دەهات و دەڕۆیشت دەگریان تا شەش مانگان دەگریان دەیانگوت خوایە ئەو ڕۆژەمان لێ قەبوڵ کەی خوایە عیبادەتی مانگی ڕەمەزانمان لێ قەبوڵ کەی تاعەت و پاڕانەوە و قورئان خوێندن و سەدەقەم لێمان قەبوڵ کەی دەگریان لە فیڕاقی ڕەمەزان و لە فیڕاقی شیرناتی ئەم عیبادەتەی کەوا موسڵمانان ئەنجامیان داوە. وە لەبەر لە هاتنی مانگی ڕەمەزانیش بە هەمان شێوە دەفەرموون، شەش مانگان بەر لەوەی مانگی ڕەمەزان بێ دەگریان، دەیانگوت اللهم سلمنا الی رمضان وسلمه منا وتسلمه منا یا رب العالمین، دەیانگوت خوایە بمانگەیەنی ڕەمەزان واتە نەمرین، تەمەنمان درێژ کەی بگەینە مانگی ڕەمەزان و ڕەمەزانیش بە ئێمە شاد بکەی و هەروەها ئەو ڕۆژی مانگی ڕەمەزانیش لە ئێمە قبوڵ بکەی. بۆیە بەداخەوە ئێستا خەڵکانێک هەیە کە بە ئاوات و خۆزگەیەکی زۆرەوە بووە مانگی ڕەمەزان لەگەڵ ئێمە یان لەگەڵ ئێوە یان لەگەڵ موسڵمانەکان خواپەرستی بکا، عیبادەت بکا، شەو نوێژ بکا یان لای کەمی تەوبە بکا، بەڵام بەداخەوە مەرگ ڕێگای نەدا و نەگەیشتە مانگی ڕەمەزان و ئەو نیعمەتەی لەگەڵ نەکرا. بۆیە ئێمە زیاد لە موسڵمانەکان بەڕاستی بەڕێزان قەرداری خوای ڕەب العالمینین. قەرداری خوای گەورە لەگەڵ ئەو نیعمەتەی کەوا ئەو مانگەی پێداوین، چۆن بە هاتنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم موسڵمانان قەرداری خوا بوونەوە کە دەفەرموێ لقد من اللە علی المؤمنین اذ بعث فیهم رسولا من انفسهم. خوای گەورە جارێک ئیمانداران قەردار دەکاتەوە بەوەی کەوا پێغەمبەرێکی لە خۆیان بۆ ڕەوان کردوون. ئەو پێغەمبەرە خوای گەورە فەرمی رحمة للعالمین، بۆ هەموو مرۆڤایەتی، بۆ هەموو عالەمەکان، بۆ هەموو جیهانەکان، بە ئینسان، بە حەیوان، بە جەمادات، بە دار و بەرد، بە هەر هەموو مەخلوقاتی خوای گەورە ئەو پێغەمبەرە ڕەحمەت بووە. بەڵام بە هەمان شێوە مانگی ڕەمەزانیش ڕەحمەتە بۆ موسڵمانان، ئاگادار بن. ڕەحمەتە بۆ مردووەکانیش، وەڵاهی لەناو گۆڕەکاندا تەمەنایان دەکرد مردووەکان هەموو ساڵی مانگ هەموو مانگی ساڵ هەمووی ڕەمەزان بوویایە بەوەی کەوا ئەو ڕەحمەتە نازل بێ، بەهۆی ئەوەی کەوا تۆ دەگەڕێیەوە و زیاد قورئان دەخوێنی و زیاد شەو نوێژ دەکەی، کاتێک کەوا بە بە زیکر و ویرد و نوێژی موسڵمانان وەڵاهی ڕەحمەت بەسە وڵاتی ئێمەشدا دەڕژێ. دەبا ئێمە لەو مانگەدا کە مانگی ڕەمەزانە و سوپاسگوزاری نیعمەتەکەی خوا بین کە گەیشتین بە ڕەمەزان، وە هەروەها با زیاتر هەوڵ بدەین کەوا ببینە مایەی ڕەحمەت و بەرەکەت هەم بۆ خۆمان و هەم بۆ خاکمان و هەم بۆ ئەم نیشتمانە خێر لە خۆ نەدیوە دوعای بۆ بکەین و بپاڕێینەوە بەڵکو پەرستشی ئێمە ببێتە مایەی ڕەحمەت بۆ هەموو موسڵمانان ان شاء اللە. بەڕێزان ڕۆژوو عیبادەتێکی گەورەیە، کاتێک کەوا خوای پەروەردگار باسی شەو نوێژمان بۆ دەکا خێری شەو نوێژ دەفەرموێ ئەوانەی کەوا بە بە شەو هەنگاو دەهاون بۆ مزگەوتەکان ئەوە ڕووناکیە لەسەر پردی سیڕات لەو ڕۆژەی کەوا نور و ڕووناکی نییە وەڵاهی ئەوانەی ئەهلی شەو نوێژن هیچ پێویستیان بە چرا و گڵۆپێک نابێ نە لە ناو گۆڕ نە لەسەر پردی سیڕات نە لە مەحشەر هیچیان ناوێ بۆ؟ لەبەر ئەوەی لە کاتێکەوە خەڵکان بێ ئاگا بوون و خەوتوون ئەوان لەگەڵ خوای گەورە بێدار بوون و بە ئاگا بوون و سبحان ربی الاعلی یان گوتووە بۆیە گۆڕیان ڕووناکە ڕێگایان ڕووناکە مەنزلگاشیان ڕووناکە کە بەهەشتە ان شاء اللە. بەڵام کاتێک کەوا باسی زەکات دەکات دەفەرمی ئەو زەکاتە بۆ ئیماندارەکان دەبێتە مایەی خاوێن بوونەوە. باسی هەر عیبادەتێک دەکا ئەجرەکەی نووسیوە تەنها ڕۆژوو نەبێ. پێغەمبەری خوا دەفەرمێ صلی اللە علیه وسلم. كل عمل بني آدم له إلا الصيام فإنه لي وأنا أجزي به. لەو فەرموودە قودسیەدا پێغەمبەری خوا فەرموویەتی، خوای گەورە دەفەرموێ هەموو کار و کردەوەی ئینسان خێرەکەی بۆ خۆیەتی، ئیسفادەی دنیایی بۆ خۆیەتی. تەمەشا دەکەی نوێژ خاوێنیە، زەکات ماڵ پاراستنی خۆتە، هەر شتێک کەوا تۆ دەکەی ئیسفادەی چیە. بەڵام دەفەرموێ إلا الصيام فإنه لي وأنا أجزي به، تەنها ڕۆژی مانگی ڕەمەزان خوای گەورە دەفەرموێ فإنه لي وأنا أجزي به، تەنها ڕۆژی بۆ خۆی هەڵبژاردووە لەبەر ئەوەی زۆرترین ئیخلاص و زۆرترین بێگەردی لەناو ڕۆژوودایە. بەڕێزان کاتێکەوە موسڵمانێک بە ڕۆژووە دەتوانێت لە جێگایەک ڕۆژوەکەی بشکێنێ، بەڵام کە نایشکێنێ لە ترسی خوایە، ئەوە ئیخلاسیە، ئەوە بێگەردیە بۆ خوا لە عیبادەتەکانمان. ئەگەر هاتوو بەو شێوازە بوو ڕۆژی مانگی ڕەمەزان دەبێتە مایەی شەفاعەت بۆ ئینسانی ئیماندار. وەڵاهی کاتێکەوە تۆ بە ڕۆژوو دەبی قورئان دەخوێنی هەردووکیان شەفاعەتت بۆ دەکەن، فإن القرآن والصيام يشفعان يوم القيامة للعبد. دەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەم قورئان و هەم ڕۆژووش شەفاعەتکاری ئیماندارانن، شەفاعەت دەکا. دەفەرمێ ئەی خوایە، ئەو قورئان دەفەرمێ ئەی خوایە شەوانە هەڵدەستاوە دەیخوێندم لەبەر من مەی بە جەهەنەم. ڕۆژوش بە هەمان شێوە دەفەرمێ ئەی خوایە ئەو ئینسانە ئەو ئیماندارە لەو مانگەدا ڕۆ بە ڕۆژوو بووە و خواپەرستی ئەنجام داوە، ئەی خوایە مەی بە جەهەنەمەوە. هەردووکیان شەفاعەت دەکەن لە خزمەت خوای گەورە تا خاوەنەکەی دەرباز دەکەن، تا خاوەنەکەی ڕووسپی قیامەت دەکەن. بەڕێزان لەبەر ئەوەی ئیخلاسی زۆر تێدا هەیە. و هەروەها دەفەرمێ من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه متفق علیه. خۆشەویستی خوا فەرمووی صلی الله علیه وسلم لە گەورەی ڕەمەزان و لە گەورەی ڕۆژوەکانی مانگی ڕەمەزان هەر کەسێک بە بیر و باوڕێکی پتەوەوە بۆ خوا بە ڕۆژوو بێ، نەک إنا وجدنا على شيء وجدنا ما عليه آباءنا کە کافرەکان باسیان دەکرد، دەیان گوت ئێمە ئەو دینە نوێی محەممەدمان ناوێت، تەنها ئەو دینەی کە باو باپیرانمان هێناوێتی ئەوانمان دەوێ، یعنی ئەو تەقلیدیەی کەوا لاساییە چەند ساڵە کردویانە ئەوە نا. ئیمانا واحتسابا بە عەقیدە و بە بیر و باوەڕێکی تەواوە بە ڕۆژوو بوون بۆ خوا، بۆی نەبوو کەوا خەڵک بڵێ وەڵا فڵان کەس بە ڕۆژووە، خەڵک باوەڕی پێ بکە کە ئەو ئینسانە ئینسانێکی دیندارە. نەخێر، دەفەرمێ ئیمانا واحتسابا، هەم ئیمانێکی پاک و پتەوی هەبێ و هەروەها چاوەڕوانی ئەجر و حیسابیش بکا لەکن خوای رب العالمین. غفر له ما تقدم من ذنبه، واللهی لە گوناهی پێشوت هەمووی خۆش دەبێ خوای پەروەردگار ئەگەر هاتوو لەو مانگەدا چوویە خزمەت خوای رب العالمین و بەڕۆژوو بووی. خوای گەورە زۆر وێستگەی داناوە بۆ بەخۆداچوونەوە، بۆ خۆ فۆرماتکردنەوە، بۆ خۆ نوێکردنەوە. کاتێکەوە کاڵایەکت هەیە، کاتێکەوە جیهازێکت هەیە کۆن دەبێ، دەبێ فۆرماتی کەیەوە، نوێی کەیەوە. ئەدی ئەو دڵەی ئینسان کاتێکەوە کۆن دەبێ، کاتێکەوە ژەنگ دەیگرێ، کاتێکەوە غوبار و تۆزی تاوان دایدەپۆشێ، پێویستی بە نوێکردنەوە هەیە. ئەویش چییە؟ کە پێغەمبەرمان دەفەرمێ صلی الله علیه وسلم الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان كفارات لما بينهن ما لم تغش الكبائر. پێغەمبەری خوا فەرمووی ئەم پێنج نوێژەی ڕۆژانە و شەوانە کە ئینسان دەیکا هەر هەمووی مایەی لێخۆشبوونە لە مابەینەکانیان. نوێژی نیوەڕۆ بۆ عەسرێ، عەسر بۆ مەغریب، مەغریب بۆ عیشا، عیشاش بۆ بەیانی، هەر هەموویان یەک بە یەک دەور و تەسلیمە، وای لێ دێ کە خوای رب العالمین لە گوناهەکانت خۆش بێ. کە دەربارەی فەزڵی جەماعەتی شەوانە و واتە عیشایان و بەیانیان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ هەر کەسێک هەردوو نوێژە تاریکەکەی بکا کەوا نوێژی بەیانیان و نوێژی عیشایان، دەفەرمێ خوای گەورە لەو ئینسانە خۆش دەبێت لەبەر ئەوەی هەموو شەوەکەی بۆ شەو نوێژ حیسابە. ئەوەیە کەوا دەور و تەسلیم هەیە لە مابەین نوێژەکان. مادەم نوێژەکەت دەست نوێژە شوشتوی بۆ جەماعەت بە دڵێکی پاکەوە نوێژەکەت کرد دەبێتە کەفارەت تا نوێژی عەسر، نوێژی عەسر بە هەمان شێوە بۆ مەغریب، مەغریب بۆ عیشا، ئەو ئینسانە وا لێ دێ کەوا پاک دەبێتەوە لە تاوانەکانی. ئەدی کەسێک نەیتوانی لەو دەرفەتە باشە سوود ببینێ لە نوێژەکان، بۆ نوێژەکان خۆی خاوێن نەکردەوە، پاک نەبۆوە، دەفەرمێ والجمعة إلى الجمعة، سبحان اللە، جومعەکان بۆ یەکتری بە هەمان شێوە کەفارەتن. لەو جومعەیەدا خۆ بشۆ، سوننەتەکان جێبەجێکە، سوڕەی کەهف بخوێنە، چەند سەڵاوات لە پێغەمبەر بدە صلی اللە علیه وسلم، یەکەم وەخت بۆ مزگەوت بڕۆ، دەبێتە کەفارەتی ئەو گوناهی ڕابردووی ئەو جومعەیە بە گشتی. بەڕاستی وێستگەیەکی باشە و بۆوەی کەوا ئینسان خۆی تێدا نوێ کاتەوە.. سێیەمینیان فەرمووی ورمضان الی رمضان، مانگی ڕەمەزان کاتێک کەوا دێ بۆ مانگی ڕەمەزان هەر هەمووی لێخۆشبوون و هەر هەمووی پاکبوونەوە و هەر هەمووی سپی بوونەوەی دڵەکانی ئینسان لە ژەنگی تاوان و گوناه و عیسیان و دابڕان و خەم و مەشاکیل و گرفتی دنیا سەرقاڵی کردووە. ڕۆژانە ئەم هەموو کێشە و مەشاکلی ڕوو لە ئینسان دەکا، هەم لە لە هەواڵی سیاسی بگرە، هەم لە هەواڵی ئەوە لە لە قەزیە وەرزشیە، ئەمە لە قەزیەی گەشت و گوزارە، ئەوە لە قەزیەی کەهرەبایە، هەرچی کێشە و هەرچی مەشاکیل و موعانات هەیە بەڕاستی ئینسانی ئیماندار ئەوڕۆ پێوەی سەرقاڵە. یانی موسڵمانان ئەوەندەی بە دونیایی و بە شتە لاوەکیەکانەوە مەشغوڵ کراون بە خواپەرستیەوە مەشغوڵ نەکراوە. ئەوەندە سەرقاڵی دونیایە سەرقاڵی قیامەت نییە. هەر هەفتەیەک، هەر مانگێک، هەر ساڵێک شتێک بۆ ئیمانداران دەبینەوە کەوا موسڵمانی پێوە سەرقاڵ بکەن لەبەر لەبەر موسەلسەلات و لەبەر تەلەفۆ فەیسبوک و لەبەر ئەنتەرنێت و لەبەر ئەو هەموو شتێک کەوا مالایەعنیە. واللهی زۆربەی زۆری ئەوڕۆ ئەو خزمەتگوزاریانە مالایەعنیە. ئەگەر موسەلسەلاتی شەوانەیە خوشکان یان برایان دادەنیشن لە دیاری وەڵڵاهی هیچ ئیستفادەی نییە. وەڵڵاهی ئەو تەمەنەی کەوا خوای گەورە بە تۆی داوە ڕۆژێک دادێ شکاتت لێ دەکا. ڕۆژێک دادێ لە مەحشەری خوا لە دادگای خوا دەڵێ ئەی خوایە فڵانی کوڕی فڵانی فڵانی کچی فڵانی دوو سەعات یان سێ سەعات یان ئەگەر هەمووی لێک دەیەوە سەد و ئەوەندە حەڵقەیە یان 200 سەعات لە دیار فلیمێک دانیشتووە. چی ئیستیفادەی هەبوو؟ وەڵا هیچ ئیستیفادەی نەبوو. تەنها ڕووخانی کۆمەڵایەتی و ڕووخانی شیرازی خزمایەتی و ڕەوشتی بەرزی کۆمەڵایەتی خۆمان کە کە بەداخەوە خەڵکان بەهۆی تەئسیری ئەم فلیم و مسەلسەلاتانەوە دەبینین خەڵکان چۆن بۆتنە قوربانی سوتەمەنی ئەم هەموو سیدی و کلیپ و گۆرانی و ئەو هەموو درامایانەی کەوا هەیە بەداخەوە ئێمە بۆتینە قوربانی. خەڵکانێک دروستی دەکات سەیری ناکا بە ئێکسپایەریەوە بە بۆگەنیەوە بە ڕزیویەوە بۆ ئێمەی ڕەوان دەکەن ئێمەش زۆر بە شانازیەوە لە هەندێک لە فەزاییەکان پەخش دەکرێ ئایا دەبێت چ ئیسفادەیەکی لێ بکەن؟ هیچ، تەنها ئەوەندەیە کوڕ و کچی من و تۆی پێ دەخافڵێنن، من و تۆی پێ لە خوا غافڵ دەکەن. چەندین دراما ئامادە کرا بۆ مانگی ڕەمەزان، چەندین گۆرانی، چەندین کلیپ، چەندین ئەوەندە شتەی کەوا هەر نازانم ناویشیان بڵێم ئامادە کراوە لە مانگی ڕەمەزان لە خزمەت ئێوەدایە. بۆ؟ ئەدی بۆ نوێژەکت بۆ ناگوازێتەوە؟ ئەدی بۆ سورەتە قورئانێک لێ نادا ئەو کەناڵە؟ ئەدی بۆ ئەو کەناڵە وای نەکرد ڕۆژێک مردن بە بیر ئینسان بێنێتەوە؟ تەنها بۆ دانراوە کە خوا لە بیر ئێوە بباتەوە و و ئێوە سەرقاڵی دونیا بکا. بەڕێزان گەورەیی مانگی ڕەمەزان زۆر زیاترە لە گەورەی مانگەکانی تر، بۆیە پێویستە زۆر بە گەرمی ئێمە لە خزمەتی دابین. واللهی وەکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتێک کە دەگەیشتە ڕەمەزان، دایکی ئیمانداران عایشە دەفەرموێ وەکو ئەو ڕەشەبایەی کەوا دێ بە قووەتی هەرچی پوش و پەڵاشەیە پێش خۆی دەدا، دەفەرموێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەرچی ماڵ و دارایی هەبوایە لەو مانگە دەیبەخشی بۆ خوا. سبحان الله. کە دارایەکی وای نەبووە، کە خاوەنی ئەوەندە موڵک و ماڵ نەبووە، بەڵام زۆر زۆر لەو بایانە بە قووەتر دەیبەخشی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. با ئێمە وا بکەین زیاتر لەو مانگەدا گەرموگوڕتر بین، لەبەر ئەوەی خوای گەورە مەدحی ئەو مانگەی کردووە کە دەفەرمێ شهر رمضان الذي انزل فيه القرآن. گەورەیی مانگی ڕەمەزان لەوەدایە کە قورئان تێیدا نازل بووە، ئەو پەیامەی بۆ مرۆڤایەتی هاتووە لە پێغەمبەر صلی اللە علیه وسلم و بۆ ئێمەی هێناوە تاوەکو ڕۆژی دوایی دەبێ ببێتە یاسا و ڕێسا و دەبێ ببێتە یاسای هەموو مەحکەمەکان ئیشی پێ بکرێ. لەبەر ئەوەی بەڕاستی هیچ بوارێکی ژیان نەماوە قورئان باسی نەکا، هیچ نوقستانیەکی ژیان نەماوە ئەو قورئانە حەلی نەکردبێ، ئەوڕۆکە بۆیە ئەو هەموو کێشە و مەشاکل و گرفتەمان هەیە، لەبەر ئەوەی لە قورئان دوورین، لەبەر ئەوەی حوکم بە قورئان ناکرێ، لەبەر ئەوەی کەوا ئەوەی قورئان خوێنە متەهەمە، ئەوەی قورئان دەخوێنێ ئیستیفهامی لەسەرە، ئەوەی قورئان دەخوێنێ جاسوسی لەسەرە و لەوانەیە ئەگەر زۆر دەوام بکا بگیرێ. ئەوەیە ئیهمالکردنی قورئان بەڕاستی دەبێتە مایەی غەزەب و عەزابی خوای پەروەردیگار، بۆیە دەفەرموێ ئەو مانگە قورئانی تێدا نازل بووە، ئەو قورئانە بۆ چ هاتووە؟ بۆ ڕێنموویی بەشەر هاتووە، بۆ ڕزگارکردنی ئینسانەکان هاتووە، بۆ ئەوە هاتووە کەوا من و تۆی بەڕێز لە نەفامییەوە، لە کۆیلایەتییەوە، لە دەستبەسەرییەوە، لە دیلبوونەوە، لە بەستەزمانبوونەوە و مافخورانەوە بتهێنتە ڕێزی بەشەر و مرۆڤایەتییە وەکو پێغەمبەرمان کردی صلی اللە علیه وسلم. کە کاتێک ئەوەی منداڵی بوایە کچ بوایە زیندە بەچاڵ دەکرا و ئەوەی کوڕ بوایە لەوانەیە خەڵات دەکرا، بەڵام کاتێک کەوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خوا بە خەڵات ڕەوانی کرد و قورئانی پێدا. فەرمووی الناس سواسیة کاسنان المشط، فەرمووی خەڵکان بە ڕەش و سپیەوە، بە هەبوون و نەبوونەوە، گەورە و گچکە، وەکو ددانەکانی شانە یەکسانن، کەس لە کەس گەورەتر نییە. ان اکرمکم عند اللە اتقاکم، وەڵڵاهی گەورەترینی ئێوە ئەی ئینسان لەکن خوا ئەوە نییە کە زۆر دەوڵەمەند بێ، زۆر سیمای جوان بێ، خاوێن و باوێن بێ، جلوبەرگێکی نوێی لەبەر بێ، ئەوە نییە. فەرمووی اتقاکم، کێ لە هەمووتان زیاتر لە خوا دەترسێ، کێ لە هەمووتان زیاتر لە خوا نێزک دەبێتەوە بەهۆی خێر و سەدەقەی، بەهۆی شەونوێژی، بەهۆی جەماعەتی، بەهۆی تەوبەکردنی، بەهۆی چاوگرتنی لە حەرام، بەهۆی ئەوەی کەوا تەئیدی چاکە بکا، ئەوەی کەوا دژی خراپە بوەستێ. وەڵڵاهی ئەوەیە کەوا ئینسانی ئیماندار ڕووسپی دەکات لە دونیا و لە قیامەتیش. بۆیە باشترین پێشوازی لە مانگی ڕەمەزان وەڵڵاهی دەستگرتنە بە قورئانەوە، وەڵڵاهی پەیڕەوکردنی ئەو واتا و مەعنایانەی کە لە قورئاندا هەیە، فەرموودەکانی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. چ لە هەندێک لافیتە بکەم بۆ مانگی ڕەمەزان و بۆ مەولودی پێغەمبەر صلی اللە علیه وسلم هەڵدەواسرێ پاشان دەکەوێتە بن پێیان و فڕێ دەدرێ، هەندێک نووسین و هەندێک شیعارات و دروشم دەنووسرێ، بەڵام پاشان کە شیعارەکەی نووسی فلیمێکی لەوانەیە خەراپیش پیشانی خەڵکی دەدا. لەوانەیە هەندێک شتی دینیت پیشان بدات کەناڵەکان بەڵام دوای لەبیریان دەچێتەوە. بەڵکو ئەو قورئانە بۆوە هاتووە بکرێتە مەنهەجی ژیان، بکرێتە یاسایەکەوە هەموو کەسێک لەسەری بڕوا. خوای گەورە کە بە پێغەمبەر دەفەرمێ صلی الله علیه وسلم ئەوانە ئیمانیان تەواو نابێ ئەوانەی کەوا ئەتباعی تۆن، ئەوانەی خۆیان پێ مسلمانە، حتی یحکموک فیما شجر بینهم، تاوەکو ئەی محەمەد تۆ نەکەنە حاکمی خۆیان، ئەم قورئانە نەکەنە یاسا و ڕێسای خۆیان، با هەر خۆیان پێ موسڵمان بێ، با هەر خۆیان پێ دیندار بێ، با هەر خۆیان پێ کەسی مولتەزیم و با خۆیان پێ خزمی پێغەمبەر بێ صلی اللە علیه وسلم، بەڵام بە قورئان ڕازی نییە، بە یاسای ئیسلام ڕازی نییە، بە یاسای خوا ڕازی نییە. جا ئەو ناوە خۆ ئیسلام بوون و موسڵمان بوون هەر ئەوەندە نییە لە هاویەکەت بنووسرێ موسلیم و پاشانەکە کردەوە دۆک کردەوەی خوا نەخەستە غەیرە دینەکان بێ. بەڵکو ئیسلام بوون ئەوەیە کەوا لە ناو دڵتدا هەبێ و ئی وەکو ئیمان کە پێناسە دەکرێ الایمان هو ما وقر فی القلب وصدقه العمل. ئیمان شتێک نییە بەرزی کەیەوە، شیعارێک نییە، دروشمێک نییە، ئاڵایەک نییە هەڵی بدەی، بەڵکو ئیمان ئەوەیە لە ناو دڵەکاندا هەبێ و هەروەها کردەوەی ڕۆژانەت، گوتەی ڕۆژانەت، هەڵسوکەوتت، کۆمەڵایەتیەکانت، خزمایەتیەکانت وای لێ بکا کە بەڵێ فڵان کەس بەڕاستی دیندارە. فڵان کەس موسڵمانە لەبەرئەوەی ئەخلاقی جوانە، نەرم و نیانە، توڕە نابێ، ڕاستگۆیە، دەستپاکە، دادوەرە، دادگەرە، کەسێکە بەڕاستی هەموو خەڵک دەست و زبانی ئەمینە، المسلم من سلم المسلمون من لسانه ویده. موسڵمان کێیە؟ موسڵمان ئەو کەسەیە کە لە زار و و هەروەها لە دەستت ئەمین بێ. لە دەست و زبانی ئەمین نەبی، بە دەستی لە سەرت بنووسێ، لێت بدا، قۆڵتت بۆ لێ بدا، بتخاتە ناو چاڵ و بە هیلاکت بدا، ئەنجا با هەر خۆی پێ موسڵمان بێ. ئەوە موسڵمان نییە. موسڵمانی کامل ئەوەیە کەوا نە بە دەستی غەدرت لێ بکا و نە بە زوبانیش باسی عەیب و عارت بکا. بۆیە ئەو پێشوازیە گەرمەی کە لە ڕەمەزاندا دەکرێت بەڕاستی گەڕانەوەیە بۆ کتابی خوا، گەڕانەوەیە بۆ قورئان، گەڕانەوەیە بۆ فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئەگەر گەڕانەوەمان بۆ قورئان نەبوو واتە لە خوێندنەوەی، زۆر بخوێنە، خوێندنەوەکەشت بە تەدەبور بێ، نەوەک هەر خوێندنەوەیەک بێ بە سەریعی سەر ختمێکی خێرا بکەی و بڕۆی و نەزانی کەلیمەکان چ دەڵێی و هەندێک کەلیمە سەرو بن کەیەوە، ئەوە ختم نییە، ئەوە لە خزمەت قورئان بوون نییە. لە خزمەت قورئان بوون ئەوەیە کەوا بیخوێنیەوە و تێی لێی تێبگەی، ئایەتێک چەند جار دووبارەی کەیەوە و فکری لێ بکەی و ئیشی پێ بکەی. قورئان بۆوە هاتووە بەر لەوەی کەوا حیفز بکرێ لە ناو مێشک، لە ناو دڵ و کردەوەکانیدا ئینسان ڕەنگ بداتەوە. وای لێبێ کە قورئان وەکو دایکی ئیمانداران عائیشە باس دەکا لە ئەخلاقی پێغەمبەریان پرسی صلی اللە علیه وسلم فەرمووی کان خلقه القرآن. پێغەمبەری خوا چۆن بوو لە ماڵەوە ئەی عائیشە؟ فەرمووی هەر قورئانێک بوو، قورئان نەیگوت کالقرآن، فەرمووی قورئانا یمشی بین الناس. پێغەمبەری خوا هەر قورئانێک بوو، قورئان چی فەرموو ئەوها بووە. با ئێمە لای کەمی ئەگەر وەکو قورئان نەبین، کاکە با وەکو نیوەی قورئان وابین، کاکە با وەکو سولسێکی وابین، کاکە با وەکو بسم اللەیەکی قورئان ڕاست بین لەگەڵ دەوروبەرمان، لەگەڵ خەڵکمان، لەگەڵ میللەتمان، لەگەڵ ئەو خەڵکەی کەوا خزمەتمان دەکا، ئەو خەڵکەی کەوا ڕەنجی بۆ دای، ئەو خەڵکەی کەوا خوێنی بۆ ڕشتی، لای کەمی بتوانین دڵسۆزیەکمان بۆیان هەبێ، ئەگەر خزمەتیشی نەکەی تۆمەتباری نەکەی، ئەگەر تۆمەتباریشی دەکەی بە قەزیەک تۆمەتباری بکە کەوا ڕەوا بێ، مەعقول و مەنتیقی بێ، نەوەک ئاسمان و ڕێسمانی لێ جیاواز بێ. کاتێک کەوا کەسێک بۆ خوا دەسوڵحێ، بۆ خوا دەگونجێ، بە تۆمەتێک دەیگرن و و هەروەها بە چەندین بوختان و بە چەندین پیلان دەیهاونە سزنەوە لەبەر ئەوەی کەوا کەسە کەسێکی لە خزمەت قورئاندا بووە. بۆیە بەڕێزان باشترین خزمەتکردنی مانگی ڕەمەزان، پێشوازیکردنی مانگی ڕەمەزان، وەڵڵاهی دەستگرتنە بە قورئان، خوێندنەوەی و هەروەها ئیش پێکردنی، حەتا لە تەلەفزیۆنەکەت ئەو کەناڵانەی کەوا تۆی مەشغوڵ کردووە ڕەشیان کەوە، ئەو برادەرانەی لە فەیسبوک هەتە ڕەشیان کەوە، لۆچیان بکە و لایان بدە بەوەی کەوا نەتوانن کۆمێنتی خراپیشت بۆ بنووسن. وای لێبێ برادەرەکانت پێ دابێ، ئەو برادەرەی کەوا دژە جەماعەتە، چەندین جار برادەری وا هەبووە ئینسانی لە مزگەوت دوور خستۆتەوە، ئەو جومعەیە بۆ جومعەی دەیاڵە با بچینە سەفرەی زۆتە جێیەکی وا جومعەی لێ نەبووە، ئنجا جەماعەتەکەی ئنجا وای لێ هاتووە نوێژی چووە، ئەوە برادەری خراپ وەرە پێیان دا، وەرە برادەرەکانیشت پۆلێن بکە ئەوەی کەوا باشە و زیاتر لەگەڵی بە و ئەوەی خراپە ئاگادار بە یان ئامۆژگاری بکە یان وازی لێ بێنە. بەڕێزان. تەوبە کردن لە مانگی ڕەمەزاندا گەورەترین دڵسۆزیە بۆ خوای پەروەردگار، گەورەترین ئیخلاص بۆ خوا گەڕانەوەیە، تەوبە کردنە، وەڵڵاهی ئەو تەوبەیە لەسەر هەموومان واجبە، ئەوەی تاوانی هەیە، ئەوەی بێتاوانە، ئەوەی بەتەمەنە، ئەوەی بێتەمەنە، ئەوەی زانایە و ئەوەی نەزانە، دەبێ هەموومان تەوبە بکەین. وەکو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرمێ واللە انی لا اتوب الیه فی یوم اکثر من سبعین مرە. یان لە ڕیوایەت کە دەفەرموێ مئة مرە وەڵڵاهی پێغەمبەری خوا سوێند دەخوا ڕۆژانە 100 جار استغفر الله دەکەم، داوای لێخۆشبوون لە خوا دەکەم. ئەو پێغەمبەرە گەورەیە کە خوای رب العالمین لە گوناهی پێشوو پاشووی خۆش بووە و مەعسومی کردووە، ئنجا دەفەرموێ 100 جاران دەڵێم استغفر الله استغفر الله استغفر الله. بەدڵەوە نەک هەر بە زوبانەوە تەسبیحەکەی ئاوا کە بڵێ استغفر الله و قسان بکە، استغفر الله و غیبەتی خەڵکی بکە، ئەوها نەبووە. استغفراللە ی پێغەمبەری خوا گوناهی هەڵوەراندووە، استغفراللە ی پێغەمبەری خوا شەیتانی ڕاوناوە، با ئێمەش تەوبە بکەین و بە ئیستیغفار و بە گەڕانەوەمان بۆ لای خوای رب العالمین. وە ئەو کەسانەی کەوا تەوبەی دەکەن، ئەوانەی تەوبەیان بە نسیب دەبێ، با باش بزانن کەسانێکن خوا هەڵیبژاردوون. وەڵا هیچ شتێکی لا ئیرادی نییە، شتێکی سروشتی نییە خۆت موسڵمان بووی و هاتیە ڕێزی موسڵمانان و ڕەمەزان دەستت بە نوێژ کرد الحمدللە، ئەوە سروشتی نییە. وەڵاهی خەڵاتێکی خواییە جوبریل دەیهێنێ بۆ هەموو دڵی ئیماندارەکان بۆی لەو مانگەدا بگەڕێنەوە بۆ خوای رب العالمین و پاشان ئیستیقامە و سەباتیان هەبێ. تەماشای خوای گەورە کەن دەفەرموێ انک لا تهدی من احببت ولکن اللە یهدی من یشاء. ئەی محمد صلی اللە علیه وسلم ئەتۆ زۆر خۆت هیلاک مەکە لەگەڵ هیدایەت دانی خەڵک کاتێکەوە لەگەڵ مامت زۆر خۆت ماندوو دەکەی. انک لا تهدی من احببت، ئەتۆ ناتوانی خۆشەویستەکان و کەسە نزیکانی خۆت هەموو هیدایەت بدەی. ئەدی ولکن اللە یهدی من یشاء، واللهی پەروەردگارە دڵەکان نەرم دەکا و بۆ خۆیان ڕادەکێشێتەوە. کە خوای گەورە فەرمی فلعلک باخع نفسک علی آثارهم ان لم یؤمنوا بهذا الحدیث اسفا. خوای گەورە فەرمی ئەی محمد صلی الله علیه وسلم زۆر خۆت نزیک کردۆتەوە لەوەی کەوا تووشی ماندووبوون و مەشەقەت و هیلاکەت بکەی. ان لم یؤمنوا بهذا الحدیث اسفا، لەگەڵ ئەوەی کەوا ئیمان بە قورئان ناهێنن ئەتۆ خۆت تووشی مەشەقەت کردووە. لەبەرئەوەی هیدایەت بەدەست خوای گەورەیە، ئەو کەسەی کەوا هیدایەتی دەبێ و ئەو کەسەی تەوبە دەکا کەسێکە خوای رب العالمین ناوی هێناوە و وە ئەو خەڵاتە ئیلاهیەش بە نسیب ئەو بووە، خوا بە نسیب هەموو لایەکی بکا ان شاء اللە. بۆیە دەفەرمێ یا ایها الذین آمنوا توبوا الی اللە توبة نصوحا. ئەها تەوبە هەر بۆ ئینسانی گوناهبار نییە، هەر بۆ ئینسانی تاوانبار نییە، هەر بۆ خەڵکی غەیری مزگەوت نییە، هەر بۆ کەسانی نییە کەوا نوێژ ناکەن بێنە مزگەوت دەست بە نوێژێ بکەن، بەڵکو ئیماندارانیش دەبێت تەوبە بکەن کە خوای گەورە فەرمووی یا ایها الذین آمنوا، خیتاب لەگەڵ ئیماندارانە. بۆیە ئەو تەوبەکردنە بەردەوامە، عەهد نوێکردنەوەیە لەگەڵ خوا، بڵێ ئەی خوایە من بەندەی تۆم، ئەی خوایە من عەبدێکی زەعیفی تۆم، ئەگەر تۆ لێم خۆش نەبی ناتوانم، ئەی خوای پەروەردیگار ئەمن بێ دەسەڵاتم، خوایە تۆ خالقی منی، تۆ ڕازقی منی. ئەوها شەوانە هەستەوە لە مانگی ڕەمەزاندا، ئەوها بەر لە کەبار و بەر لە مەلا و بەر لەوەی کەوا خەڵک بەخەبەر بێ، دەست پانکەوە و دوو فرمێسک بڕێژە، بڵێ ئەی خوایە تۆ خالقی منی، تۆ ڕازقمی، تۆ ژیەنەری منی، تۆ مرێنەری منی، ئەی خوای گەورە ئەتۆ هەموو چاکە و خراپەی من بەدەستە، ئەی خوای گەورە ئیسڵاحم بکەی، خوایە هیدایەتم بدەی، خوایە قەبرم پڕ نور بکەی. ئەو دوعایانەی کەوا خۆت دەتەوێ بیانکە، لەبەر ئەوەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرموێ خوای پەروەردگار لە هەموو شەوی ساڵ، نەک هەر شەوی ڕەمەزان، ئاگادار بن لە هەموو شەوانێک دێتە ئاسمانی دنیاوە، وەڵڵاهی حەدیسەکەش صەحیحە، دەفەرموێ کێ هەیە داوای لێخۆشبوون بکا لێی خۆش بم، کێ هەیە داوای تەوبە بکا تەوبەی قبوڵ کەم، کێ هەیە داوایەکی هەبێ وڵامی بدەمەوە. خوای گەورە بە عەزەمەتی خۆی و بە قودرەتی خۆی دێ لە دەرگای تۆ دەدا، لە ئاسمانەوە بانگت دەکا فڵانی کوڕی فڵانی. کێ داوایەکی هەیە، کێ نزایەکی هەیە، چێ مرازێکی هەیە با داوام لێ بکا. بەڵام خەڵکانێکی زۆر لە باوەڕداران لەو کاتە بێ ئاگان و خەوتوون. ئەگەر نوێژەکانمان نەچێ لەوانەیە جەماعەتەکانمان بچێ، ئەگەر جەماعەتمان نەچێ لەوانەیە شەو نوێژمان بچێ. بۆیە ئەو کاتانەی کەوا خوای گەورە داوا لێ دەکا ئەگەر تەوبەت هەیە لێت قبوڵ کەم، ئەگەر هەر نیەت و مرازێکت هەیە بۆت حاصل بکەم، ئێمە ئەغڵەبی وایە لێی بێ ئاگاین، خوا بە ئاگامان بێنێتەوە. وهروها فرمو توبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. دەفەرمێ ئەی ئیماندارینا ئێوە هەر هەمووتان بگەڕێنەوە بۆ خوا، ئومێد وایە بەو تەوبەیە و بەو ڕجوعە بۆ خوای گەورە ئێوە سەرکەوتوو بن. واتە ناوە ناوە بڵێ خوایە تەوبە، خوایە پەشێمانم، ئەستەغفر الله، یانی تەوبە لەسەر زارت بێ، لەبەرئەوەی ئەو تەوبەیە و ئەو پەشیمان بوونەوە وا دەکا کەوا تۆ لە قیامەتدا ئەو کاتێک کەوا مەرگ دێ تۆ نازانی. ئەو شتێک کەوا غەیبە مردنە. هەر کاتێک مردن بۆت هات ئەگەر دوای لا اله الا الله محمد رسول الله بێ تۆ بە بێگوناهی دەمری. تۆ کەسێکی پاک دەبیەوە لە گوناهەکانت. ئەگەر کەسێکی بێ باوەڕ، کەسێکی کافر، کەسێکی غەیرە دین بڵێ لا اله الا الله محمد رسول الله وەفات بکا، خوای گەورە لێی خۆش دەبێ. ئەوەندە خوای رب العالمین ڕەحمەتەکەی واسعە، ئەوەندە خوای رب العالمین حەزی لێکەوە خەڵکانێک هیدایەت وەربگرن و بگەڕێنەوە سەر ئیسلامەتی، بۆ خۆمان ناتوانین. ئەو فەرموودە درێژەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتێک کەوا دەفەرموێ خوای گەورە کاتێک کەوا ئینسانێک تەوبە دەکا دەگەڕێتەوە بۆ خوا، خوای گەورە ئەوەندە دڵی بەو عەبدە خۆشە، ئەوەندە پێی خۆشحاڵ دەبێ لە کەسێک. بیهێننە مێشکی خۆتان لە بیابانێک بی، لە چۆلیەک بی، ئایا وشترە پێتە، ئایا ئەسپێکە پێتە، ئەو ئاو و خواردن و خۆراک و مەتاعەی کەوا هەیە لەسەر پشتی ئەسپەکە بێ و لە کاتێکدا لە ماندووتان بحەسێ و بخەوی، کە هەستای حوشترەکەت نەمابێ، هەرچی ئاو و خواردن و خۆراک و هەرچی پێداویستی ئەو سەفەرە هەیە هەمووی بزر بووە بە وڵاغەکەشەوە. چەند دڵت توند دەبێ. ئەدی کاتێک کەوا بێ ئومێد دەبی لێی و بەرەو بەر بەرەو ڕوحدان و بەرەو نەزعاتی ڕوح دەچی لە خۆشیان و لەوەی کەوا تۆ بەرەو خوای رب العالمین دەچی و ئومێد بڕاوە لەو ئاوشتەی، بەڵام کاتێک کە چاوی دەسوقێنێ و دەیکاتەوە هەر هەموو ئاو و مەتاعەکەی بۆ گەڕاوەتەوە، ئەو عەبدە چەند خۆشحاڵ دەبێ ها لە کاتێکەوە هیچ ئومێدی نەماوە، هیچ هیوایەکی نەماوە، ئاو و خواردن و کەلوپەلەکەی بۆ دەگەڕێتەوە لە شدەت و لە خۆشیان دەڵێ چی؟ دەڵێ ئەی خوایە تۆ بەندەی منی من خوای تۆم. والعیاذ بالله لە خۆشیان غەڵەت دەکا، لە باتی بڵێ ئەی خوای گەورە حەمدت دەکەم تۆ خالقی منی من عەبدی تۆم، بە عەکسەوە دێڵێ و لە خۆشیان غەڵەت دەکا. خوای گەورە لەو عەبدە خۆشحاڵترە کاتێکەوە ئینسان بۆ خوا دەگەڕێتەوە. ئایا خوای گەورە چ باکی بە ئێمەیە تەوبە دەکەین یان نا؟ چ باکی بە ئێمەیە لە مانگی ڕەمەزان بە ڕۆژوو دەبی یان نا؟ خوای گەورە چ باکی بە موسڵمانە کە نوێژ دەکا یان نا؟ هیچ باکی پێی نییە، بەڵام یرید الله بكم اليسر ولا يريد بكم العسر. خوای گەورە ئاسانکاری و هیدایەتی بۆ ئێمە دەوێ. خوای گەورە دەیەوێ هەموومان بەر ڕەحمەتی خۆی شاد بکا، نەک غەزەب و عەزابی خۆی، نەک بمانسوتێنێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوەندە حەریس بووە، ئەوەندە بەشیر و بەتوند بووە لەوەی کەوا خەڵکان هەموو ئیماندار بێنن، هەموو خەڵک ئیمان بێنن و ببنە موسڵمان و باوەڕدار و شوێنکەوتەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. بۆ؟ لەبەر ئەوەی ڕەحمەت بووە، ویستویەتی کەوا خەڵک هیدایەتی بێ، خەڵک بگەڕێتەوە، خەڵک لە گوناه و تاوان دەست هەڵبگرێ. با بزانین ئەوەی کەوا تەمەنێکی لە تاوان کردن بەسەر بردووە، ئەوەی کەوا عومرێکی بەسەر بردووە، لێی بپرسە ئێستاکە چی بە چی کردووە، هیچی نەکردووە. لەوانەیە شێست 70 ساڵی تەمەنە دوو ڕۆژی خۆشی لێ بپرسەوە نازانێ، لەبەرئەوەی هەموو تەمەنەکەی ڕۆیشتووە لە بیری چۆتەوە. ئەدی ئەوەی کەوا باقیە، ئەوەی کەوا دەمێنێ، ما عندکم ینفد وما عند اللە باق، ئەوەی کەوا لەکن ئێمەیە، چ پارە و پوولە، چ سەروەت و سامانە، هەمووی دەڕوا. ئەوەی بۆ دنیایە، کار و کەسابەتە، کرێکارییە، دنیادارییە، هەرچیت کردووە هەمووی دەڕوا، وما عند اللە باق. ئەوەی بۆ خوات کردووە، ئەوەی بەر لە مردنی خۆت ڕەوانت کردووە، وەڵڵاهی ئەوە هەموو دەمێنێتەوە، خوای رب العالمین بۆت دێنێتەوە و دەیکاتە مایەی بەختەوەری و سەعادەتی هەموو ئینسانەکان بەوەی کەوا تەوبەیەکی نەسوحی کردووە، ئەو تەوبەیەی کەوا نیەتی وابێ و عەزمی جەزم بێ لەوەی کە ناگەرێتەوە سەر تاوانەکان. ئەوەندە هەیە لە تەوبە بەڕێزان، تەوبەی نەسوح ئەو تەوبەیەیە کەوا ئەگەر تەوبەی بەینی مافی خەڵکی تێدا بێ دەبێ بگەڕێتەوە. مافی خەڵک هەبێ دەبێ بیگێڕێەوە، بۆ نمونە کەسێک ماڵی کەسێکی خوارد دەبێ ئیلا بیگێڕێتەوە، ئەگەر نا بە تەوبە ناڕوا، ئەگەر نا بە نوێژ ناڕوا، بە دوعا ناڕوا، دەبێ ئەو ماڵە ئەگەر یەک قەڵەمیش بێ دەبێ ئیلا نەکە بیگێڕێنی بۆ خاوەنەکەی، ئەگەر نا خوا لێی خۆش نابێ. بەڵام ئەوەی کەوا بەینی خۆت و بەینی خواتە بە سێ شت دەڕوا، یەکەمین وازهێنان، یەکسەر واز بێنە، و دووەمینیش لێی پەشیمان بەوە، و سێیەمینیش نەگەڕێوە سەری، ئەوەیە تەوبەیەک کە خوای گەورە قەبووڵی دەکا. ئەو تەوبانەی کەوا خاوەنەکەی بەختەوەر دەکا، ئەوانەی کەوا لە ڕۆژی دوایی پێی سەربەرز دەبن، خاوەنی تەوبەی نەسوحن کە ویستویانە بەرەو خوا بگەڕێنەوە. کۆتایی قسەکانم بەو فەرموودەی پێغەمبەری خوا دێنم صلی اللە علیه وسلم، کاتێک کابرایەکی تاوانبار، کابرایەک کەوا کۆڵێک گوناهی پێ بووە، کابرایەک کەوا نێوچەوانی ڕەش بووە لەگەڵ گوناه، کاتێک کەوا گوناه و وەکو دەڵێ عارەق خواردنەوە و زەلام کوشتنی نێوچەوانیدا دەبارێ، هەندە کابرایەکی ناشیرن و خەراپ دیارە، وەکو دێ تەئەبەتە شەڕەن، ئەوەندە کابرایەکی شەڕاویە، هەڵدەستێ خوای گەورە دەیەوێ هیدایەتی بدا و هیدایەتی دەبێ. دەچێتە لای کەسێک کەوا پێی دەگوترێ زانا و کەسێکی لەو دەڤەرەی وێ پێی دەڵێن زانا بووە. دەڵێ بۆم هەیە تەوبە بکەم پاش ئەوەی کەوا ئەوەندە قەتلم کردووە 99 قەتلم کردووە 99 قەتل وەڵڵاهی گەلێک زۆرە وەڵڵاهی کەم نییە کەسێک کەوا 99 قەتلی کردبێ بیەوێ بۆ خوا بگەڕێتەوە. ئەو کابرایەش لەبەرئەوەی کەوا گوناهەکانی گەورە بووە وتی پاش ئەو هەموو قەتڵ و ئەو هەموو گوناهە نەخێر بۆت نییە بگەڕێەوە، خوا لە کەسێک خۆش نابێ ئەو هەموو گوناهەی کردبێ. وتی مادام تۆ ئەوەندە وەکالەتت وەرگرتوێ لە خواوە و ئەوها تووڕە و توند بی لەگەڵ بە ناوی خوا قسان بکەی وەڵڵاهی تۆش دەکوژم. سبحان الله پێغەمبەری خوا دەفەرمێ ئەویشی کوشت کردیە 100 کەسی تەواو 100 کەسی کوشت، بەڵام پاشان هیدایەتی وەرگرت. هەستا چۆ لای کەسێکی زۆر زانا و عالمێکی گەورە، لێی پرسی ئایا بۆم هەیە تەوبە بکەم پەشیمان بمەوە پاش ئەوەی کەوا 100 کەسم کوشتووە؟ ئەو پیاوە زانایەش فەرمووی بەڵێ. کێ هەیە بەینی خوا و بەینی بەندەکانی خوا پەردە دابنێ؟ هیچ کەسێک ناتوانێ. ان اللە یقبل توبە العبد ما لم یغرغر. خوای گەورە تەوبەی ئینسانەکان قبوڵ دەکا ئەگەر هات و ڕوح نەگەیشتبێتە سەر قوڕگی. کەواتە کە گەیشتە قوڕگی ئاخیر لەحزەی ژیانە و کۆتایی ژیانیەتی، ئەو کات تەوبە قبوڵ نییە. بەڵام هیچ کاتێک بە زۆر بەهۆی گوناهی زۆرەوە، بەهۆی تاوانی زۆرەوە، بەهۆی ئەوەی کەوا زۆر گوناهی کردووە. خەڵکی وامان هەیە کە چەندین جار پرسیارمان کردووە فڵان بۆ نوێژ ناکەی، بۆ وا ناکەی؟ دەڵێ وەڵاهی تازە خوا لە من هەر خۆش نابێ، گوناهم زۆرە، تاوانم زۆرە. ئەوە هەڵەیە. وەڵاهی شەیتان وا لە ئینسان دەکا کە ئەو قسانە بکا. ئەگەرنا خوای رب العالمین هەموو کاتێک دەرگای تەوبەی واڵایە بۆ ئەوەی کەسێک بگەرێتەوە بۆی. پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیه وسلم خوای گەورە بە شەوان دەرگا دەکاتەوە بۆ گوناهبارەکانی بە ڕۆژ گوناهیان کردووە، دەفەرمێ کێ هەیە گوناه بکا و ئیستیغفار بکا لێی خۆش بم. و ئەوەی کەوا بە پێچەوانەوە شەو گوناهی کردووە خوای گەورە بە ڕۆژ دەرگای واڵایە بۆی کەوا لێی خۆش بێ. هەموو کاتێک خوای رب العالمین لە گوناهی بەندەکانی خۆی خۆش دەوێ، بەڵام ئەو ئینسانە داوا بکا و ئیستیغفار بکا. جا پاش ئەوەی کەوا 100 قەتلی کرد ئەو ئینسانە گەڕایەوە بۆ خوا و پێغەمبەری خوا دەفەرموێ خوا لێی خۆش بوو. لەبەر چی؟ لەبەر ئەوەی تەوبەکەی سادقانە بوو. الا من اتى الله بقلب سلیم کە خوای گەورە باس دەکا. هەر کەسێک بە دڵێکی پاکەوە بە دڵێکی پڕ لە ئیمانەوە بۆ خوا بگەڕێتەوە خوای رب العالمین لێی خۆش دەبێ. ئەگەر قەتلی هەبێ، ئەگەر گوناهی هەبێ، بەڵام وەکو باسمان کرد ئەگەر گوناهەکەی حەق الناس بێ دەبێ بیانگێڕێتەوە، تەوبە لەوان بکا و مافەکان بۆ خاوەنەکەی بگێڕێتەوە. ئومێد دەکەم ئەو مانگە ببێتە مایەی ڕەحمەت و بەرەکەت، ببێتە مایەی ئاشتەوایی گشتی بۆ هەموو هاوڵاتیان و بۆ هەموو موسڵمانان ان شاء اللە، و ببێتە مایەی دەرگایەکی ڕەحمەت و بەرەکەت لە میللەتی ئێمە لە میللەتی کورد ان شاء اللە، و ببێتە مایەی پیت و بەرەکەت بۆ کوردستان و بۆ هەموو کوردێک ان شاء اللە. یاڕەبی خودایە بە ڕەحمی خۆت ڕەحممان پێ بکەی، یاڕەبی خودایە بمانگەینی بە ڕەمەزان، یاڕەبی خوایە ڕەمەزانمان لێ قەبوڵ بکەی، یاڕەبی خودایە ئەو تەمەنەی کەوا پێت داوین و ئەو تەمەنەی کەوا هەمانە لە خزمەت تۆ و دینەکەی تۆ بەسەری بەین آمین یا رب العالمین. وصلی اللە وسلم وبارک علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم والسلام علیکم ورحمة اللە وبرکاته. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.